ئەوڕۆ دەگەڕێینەوە بە سەلامەت ئیشاڵڵا. ئەرەوەڵا کاکە ڕەوەز و سەعات ئەشکاوها سواری تەیارەی دەبی. ئەرەوەڵا کاکە ئەرێ وەڵا کاک عەلی ئەوەی جەوازی بزر کردبوو. عەلی بێ سەر دەڕوا و ماوەی بێ سەر بێ سەر دەڕۆ لە جارێ. ئێرە هاتین گوتم کافم والله نییە. ئەرێ بە قوڕعە. وەڵی بەبێ عینوان. کاکە ئەوە سواری تەیارەی دەبین و ئیشاڵڵا هەموو لایەک ساغ و سەلامەت دەبنەوە جەماعەت. کاکە. دەگەڕێینەوە کوردستان ئینشاڵڵا تەیارەمان سەعات 7:15 دەرسیتن. هەم مالەکە بوو ئەرێ بە قورعان ئەوڕۆ زۆر لەو سەر نووسێ ئەی دەگوم احتیاجە. جانم تێڕەوە. مامە تی لۆ ئەدرسا بە پارەی من دەزۆ دەدەی. گوتم یا دوو سەری یا دوو چیان یا دوو چیان کاکە ئەمن جمعە ئەوانە ساعت خۆیان 7:15 سواری تیارە ساعت ساعت چەند دەگەنەوە؟ 10:30 ئینشاڵڵا دەگەنەوە نا کوردستان ئەزیزم دڵم گوڵم. تەیارەکەشمان عێراقیە، تەیارەکی زۆر مورتاح زۆر خۆش. کەڕ بێدان ئینشاڵڵا بە سەلامەتی دەگەینەوە کوردستان. وەڵا هیچ پێچینەوە بە حەق هیچ خۆش لێ دەچینەوە نازانم سەفەرەکی خۆش بووە جدی گۆرە گۆرێ لە پەنجەرەی داهێشتە حەز لێ بارانی ڤیدیۆ شێماری بارای چاتێ لەو ویشکە ساری تەیارە عێراقیە تەیارەکی خۆشە زۆر زۆر تەمەشا ئەو تەیارە مسریانە وەڵای چۆکت ڕێک بە کورسیوە دەنووسی بەس تەیارە عێراقی زۆر زۆر خۆشە جەماعەت ئەگەر سەفەرتان کرد با ئەو تەیارە بێ لە بەدری بوو یەک مەعمەعەیە لەو یەک کەس بە کەس دێ. دۆستە خێران بەڕێکە تەیارەکەمان سەفرەشی خۆش پێکرد لە کاکە ڕەوەزی گوڵ کاکە عەلی ئەوجا دوعا و شتەکانت ڕاگرت ئینشاءاللە خوا ولایش سەلامەت دەکا خوا کورد و کوردستان بپارێزی ئینشاءاللە. زۆرمان پێ گۆ سعەتمان بوو مەگاکە وازە و دوعانە وەیە بام ترسوش فۆتۆ.